چار نەفەر کەباب سەرچاو. لۆ کێ؟ ئا لۆ ماڵی کاک حەیدەری. بە چاوان. ئێستە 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 سەر هەردوو چاوم. وەرە بابە وەرە. وەرە ئەوانە خرکەوە. وەرە ئەوانە خرکەوە زوو با ئەو مێزەی خاوێ کەن. ئەوجە بزان چ پێ دەرێ کوڕم. چار نەفەر کەباب لۆ ماڵی مام حەیدەری. یەکسەر لەگەم زەفەری دەنێری باشە؟ دڵ دەی بڕک زوو بە کوڕم. ئەوە بێ ڕوو ڕیش مەکە مەدەری حەلەلیشی دێ و دەچی. ئۆ فەرموو فەرموو فەرموو. سلام علیکم. و علیکم السلام. چۆنی باشی احوالت باشە؟ یاخوا بەخێر بێی سەرچاو. چۆنی باشی احوالت؟ سەرچاو. خۆش بەچوەرە. ئەوە ئەوە؟ ئەرێ واللە. خۆشحاڵم. ئەها سەرچاو. ئەرێ کوڕی وەزعت کوا؟ چاوت بازەکەم. سەعید کەبابەکی بخۆ ئەوجە ڕاست دەست بە قسان دەکەی. دەزانی چیە برام بەخوای ئەتوو ئەو کوڕەم لە بۆ جێ بەجێ بکە وە حساب کە نیە هەموو شتەکم خواردیە. ئەرێ ماڵە ئەوە بێ تۆ زۆر سەیری ترشەکە ڕاخە کەبابەکەی بخە بەسەرا. ئەتوش دەخۆی بابە. وەڵای من ئێستا سەیری باوکم ئەکەم حەزم لە گندۆرەی دێ نییە. کورە دە بەس کە کورە. سەعید بە قورعان قسەیتی عەیبە بە گندۆرە خەت خەتەکان دەچی. ئەوە ئەوها سوعبەت چیە سوعبەت یەکە. باشە کوڕم چ دەزانی یان دەزانی پیازی ورد کەی؟ وەڵا هیچ نازانم. کورە پیاز ورد کردن چیە خۆم کوانێ ئەو خێدانە لە تەختینی چەوانی نادەم کەمت دیتەوە چ پیاز لۆ داکت ورد دەکەم. ئێخێ زانم ئەزانم بەڵام دوای فرمێسکێ بە چاوە لە خۆم وتم. باشە واز لە پیازی بینە کوڕم تەماتەی دەزانی ورد کەی ونیە؟ تەماتە؟ ئا گەر سوور بێ. ئاه تەماتە ئاه ئەوە نیە هەر تەماتە هیچ نیە خڕ و خڕە چەقۆ نیە دە پان دە بکە. بە قورعان هەر چەندی تەمەشای دەکەم بە کەلکی هیچ ئیشێکی نا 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 بەوە نیە. بەوە نیە دەزانی کەبابیش ئەزانم. کوی دەزانی کەبابی لێدەی؟ نا ئەزانم بیخۆم. سەعید ئەوە خراپ دەومی گرتیە دەزانی و قەت بە تو نەچووە. دەزانی چیە بەخۆی نیە ئەوە ئەو کوڕە بەس تەمەشاکە وەڵا نیە خێرو بەرەکەت لە نیچەوانی دەباری دەستەکی پاک دەست خاوێن درەکی پاک قەت برێ نیە خێر و بەرەکەت لە نیچەوانی ئەو کوڕەی دایە ئەتو قازانج دەکەی ئەرێ کوانیە ئەو کوڕەی لەک نەخۆت دانێی. ئەتو ئەو خوایە. هەر نیە سەر بەسە کاوری داگریتن پڕ زێڕ دەبیتن. وەرە کوڕم ڕگاوی لەوە بینە وەرە دنیای خەرا کردیە کاکە ئەوە زاتە ئیشەکی ئاسانی دەدەمێ لە پێش دەرکەی دادەنێ بەس بە خەلکم لێ فەرموو. فەرموون یاڵا فەرموون بۆ ژوورەوە. کورە ڕاوە کو بچن. کورە خۆ ئێر و کوانە پێش دەرکەی نە ئێرە ژۆرێ فەرموو فەرمووی لە چ دەکەی. بەس تۆ زۆر گێژی ئەمە بن لەم دەقەیە مەعاشەکەم بۆ سەرف بکە. دەزانی چیە ئەتوو بەس لەوێن دەرێدایە لە پێش دەکەی برێتە خەرچی فەرموو ئەگەر ئەلێر کوانە نە بۆ سیرم سیرمانێ جێی نەفەری نابتەوە ئەوەندە سەری بەڕزقە. ئەی دە وەعد بێ ئەمنیش مەعاشەکی باشی دەدەمە سەرەما. ئەی کەی خانەنشین مەکەن؟ کورە دڕاوەتە نابی بڕەک ئیش ئەی باشە با منیش ئیشە بۆ وەکم دۆزمەوە. چ؟ لەو سەر سوچە دانێ وەکو میزەڵانەکە ئاوا بکە ئاوا. وەڵا سەعید گەورەتی کرد دەزانی. کورە ئەوە نیە سوعبەتی دەکا سوعبەت نیە ئەوە هەموو جارێ لە مارێ دادەنشی لەگە داچی نیە ئەمە بەس پێی پێ دەکەن سوعبەتی هەند خۆش دەکا هەند خۆش دەکا. سەعید ئەتوو بڕۆ کاکە بڕۆ ئیشی خۆت ئەمن ئێستا ئەوەی دەبەم لە پێش دەرکەی دادەنێم با ئیشی خۆی بزانی و تەواو. بۆ کوێ بڕوا بخۆ من هەر بە ئاسانیش ناکەم. دە باشە کوڕم ئەتوو لێر کوانە نیە بە جوانی لە پێش دەرکەی نیە بە جوانی بە خێرهاتنی خەرجی بکە ئیشەکی جوان لۆ مامت بکە باشە. باوکە ئاخر من ئاوا ئیش ناکەم ئەبێ کۆم زەلامانە چاکەتی سوورم لەبەر کەن. چ؟ چاکەتە سوورەکان. چاکەت سوور وەرە بابە وەرە وەرە چاکەتە سوور لەوەی بینە. X large ە؟ چ؟ X large. کوردە لە بەرکە کوڕم لە بەرکە ئەو جنچی ئیشێ X large بی و گەورە بی و گچکە بی و. وەڵای زۆر جوانم. ئەوە هەر لە ئێستا ڕانیە لۆ خۆت خەنی بووی قەمیسەکیشی دایێ. بەس زۆر سەیرە حەز لەمە حەز لە برنجی سوورەکەم بیخۆم. کاکە ئەمن کاکە ئەتوو بڕۆ برام. باشە. هەستە کوڕم هەستە وەختی دایە نییە هەستە ئیش وەختی ئیش هەیە هەستە دەی یەڵا وەرە لەگەرم وەرە با تێ بکەین. بڕێک لە ئیحترام خەلکی لە شوێ. ئێ باش بەسەر چاو. چاوم لە خزمەتی باشە قسەی خۆش بی دەکەم. نا نا هەر وای لێکەم. قسەی خۆش لەگەڵ خەلکی. بەڵێ ئێ کەی مەعاشەکەم بەیتێ؟ کورە دە وەختی مەعاشە دە بڕۆ جارێ دەست بە ئیشەکەی بکە. چەند عەزەبێ. باش باش. یەڵا کەباب یەڵا کەبابی خۆشمان هەیە کەباب یەڵا وەرن بۆ کەباب کەبابی ئێمە بە گۆشت دایکەین زۆر موهیمە بەخوا وەستاکەمان ئەوەنە موهیمە ئەڵێ عود لێیە ئاوا نیە ئاوا کەبابەکە لێیە یەڵا کەباب بە ترشەوە بابە بە قورێ دەمی شماوی کرد ئەو بۆ کوێ بۆ کوێ؟ دەڕۆم وەڵا ئیشم هەیە. کورە بابە ئەو کەبابە خۆشەیە بۆ کوێ ڕۆی؟ کورە برام خۆ چەتە ڕێگەم نیە من نانم خواردە پێم ناخورێتەوە. کاکە کەبابی ئێمە بە گۆشتە تەماتەی لەگەڵایە ترشە ئەمەنە خۆشە هەر بەلاشیشە. حیساب مەکە ئەمن برسیم نیە و دەڕۆم کاکە. کورە ناڕۆی بەخوا وەرە یەڵە بۆ ژوورەوە دەی یەڵە. بەخێر بێی سەرچاوم. کورە وەڵا شکور دانەیەکم کرد بە تەڵەکەوە باوکە ئەرێ ئەو کەبابە چیە بۆ خاتری خوا وەڵای خۆشم حەزم لێی کردووە. وەڵا لە وەرم بۆ کەباب کەبابی خۆ وەرە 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 بۆ کوێ؟ وەرە کاکە بەرم دەچم بۆ دوکانی ئەولا. وەرە بابە کەبابمان لێ بەخوا کەبابمان ماشەڵا جا تۆ بنێ کەباب بە عەمود بۆ تۆی لێ بەین. کاکە جا من ئەڕۆم ئیشی دوکانم هەیە. وەرە کەبابی خۆش وەرە نان ناخۆم برا برسیم. وەرە هەر بەلاشە. بەلاشە؟ دە بڕۆ. برسیم نییە. وەرە. دەبڕە ژوورە ماڵە بە قورنەی گیرێ ئەخوا خۆشترین کەبابمان ئێستا بۆ دەست خۆش بابە دەست خۆش. ئەرێ کاکە دەبینە ئێ ئاوارە من ساو بەخێر بێن جوان ئەستە قوعات لۆ برا شتێکە کەبابش قەت سەرم نیە برا وەختی وەیە ئەلۆ کورە کاکە دێم دێم ئەی هاوار تووشی بەرای خۆم بە دوو دەقە پێ دەچی ئەنگۆ لۆ سەردانە دەرچێ منە ئێستا دێم پار نانش دەخۆم دێم. برا کاکە ئەو کەس بۆ نایە کەباب بخوا باوکە خۆزگەم پارەم پێ بوایە دوو نەفەر کەبابم خواردایە باوکە وەلەو بۆ نەخۆشە ئەرێ ئەو کەبابە چیە؟ ئەوە چیەکەی لەوێ؟ بەخوا بێ ئەقڵە. ئێ لۆ؟ ئێ بابە خەڵک کەباب ئەخوا ئینجا چاکەیەکا بەسەرا. ئێ قوربانی هەردوو چاوت بم ئەمن نانم خواردیە چای دەخۆم. نا نا نابێ کەبابێکی کەش خۆی. ناخۆم پێم ناخۆم. ئاخر حەز ناکە بە قسەی خۆش بوو بەم. نایەم کاکە خۆ. وەرە ئاسە بۆ ژوورەوە. ڕاوە کاکە نایەم. ئاسە بۆ ژوورەوە دە. نانم خواردیە کاکە. کاکە کەبابەکەی ئێمە خۆشە هەر بەلاشە بەلاش. بەسە لێ. دەبڕۆ دەی. کەبابی بۆ دانێ تەماتەی بۆ دانێ ترشی بۆ دانێ سلام علیکم. وعلیکم السلام دەست خۆش بی وەڵڵا بابە جێژ و کەسەری بەڕزقە. تخوا مەعنای تیایە خەرەو کەبابە خۆشەمانێ خەڵک نایخوا یەڵە کەباب یەڵە کەباب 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 بە گۆشتەوە ئەوە چیە کارە ویرا ئەی بۆ نای ناخۆی ماڵ ئاوا بێ کاکە گیان چۆنی باشی ئەحواڵە باشە چاوەکەم چاکی. ئەوە چیەکەی لەوێ؟ وەڵا سەیارەکەم تێک چووە. یعنی شێت بووە؟ ئەرێ وەڵا تێک چووە. دە باشە وەرە نانەکەم خۆن جا لە تێر تێر و تەسەلی پیشان. ئاخر ناتوانم چاوەڕێ وەستا. ناتوانم نییە ئەبێ بێ نانەکەم خۆی. ئاخر وەستا وا چاوەڕێم دەکە وا دێتن. کورە بێ من نانەکەم خۆ ئەنجا تەماتەمانێ تەماتەی سوور سوور. بەخوا سەیارەکەم تێک چووە. دە بەخوا یەتە ژوورەوە. هەر بەلاشە بەلاش بەلاش. وەرە سەیارەکە چی نام خۆتی خزمەتی کە خێرا. بەخێر بێیت بەخێر بێیت وەرە بابە وەرە خزمەتی مشتەریان بکە بزانە چ دەخۆن وەرە ئەو مێزە ئێرە خاوێن کەوە. بەخوا وەکو مریشکێکە وەکو لانە. ئەی ئافەرین. ئەڵێ جێگا ماوە؟ وەرە بینە بینە. سلام علیکم. علیکم السلام سلام بەخێر بێ. هاوڕێی بەرنامەیە ئەویش. بەخوای ئەوە پێدەچی بە زۆری نابیان. بەخوا پێدەچی. کورە خۆزگە ساڵێک پێشتر ئەتوم ناسیبا ساڵێک پێشتر بایە شاگرد هێچ شاگرد بێ هەندی تویش ناکەن. کاکە دەستان خۆش بی گەلێک مەمنون. عافیەتت بی برام کا وەرە وەرە وەرە. کەباب کەباب. چێوە کاکە چێوە نابی پارەی خواردنەکەی بکەی. کورە پارەی چ بدەم کاکە ئەنگۆ خۆم کەباب خواردم ئەوە بە تۆپزی ئەم داینا ژوورێ. ئەو نانەکەت خوارد یان نا؟ ئێ خواردم. ئێ تەواو پارەکەی بدە. کورە کاکە ئەوەی لە دەرێ هاوار دەکا وەرنە ژوورێ بەلاشە بەلاشە ئەوش لۆ هاتمە ژوورێ. کورە بەلاشی چ کاکە بەلاشی چ برا. کورە بابە بەخۆ قسەی خۆتانە. کورە وەرە کاکە وەرە وەرە کورە وەرە. بەلاشە بەلاش. کورە جومعە جومعە. بەڵێ بەڵێ چییە؟ جێگا ماوە نەفەر بنێرم؟ ئەوە لۆ جواب نادەیەوە. ئێ خۆ نازانین جومعە دەوام نییە ئیتر بۆیە مشک کورە جومعەی چ جومعە؟ ئەتوو لۆ بە خەڵکی دەلێی بەلاشە کاکە لۆ دەلێی بەلاشە. ئێ کاکە وتم بۆی بزانن کەبابەکەی ئێمە فەرقیە لەگەڵ ئی خەڵکە هەر بەلاشە بەلاشە ئەوە نازانن. کورە مەلێ بەلاشە کاکە مەلێ بەلاشە بڕۆ بە خەڵکی بلێ کەبابمان خۆشە فەرموون نانی بخۆم بەس مەلێ بەلاشە. یەعنی کەباب لە باشە؟ کورە دەب مەلێ بەلاشە کوڕم کەلیمەیەک بەکەت بەلاش بەکار مەینە. یەڵە کەباب کەبابەکەی ئێمە بەخوا بەلاشە لەگەڵ ئەوانەی کە فەرقی هەیە. لا حول ولا قوة بزانە تووشی چ هاتی. کاکە گیان دەستان خۆش بێ. سەرچاو وەرە کاکە وەرە وەرە چیە چیەوە دەستان خۆش بی چیە خێراتم دانایە. کاکە بۆ دوکانە چوومە پیاوە پشتە ملی گرتم هێنا مێژوورەوە. چی گۆ گوت بەلاشە؟ گوتی بەلاشە وەرن نان بخۆن بۆ خۆتان. دەتە نانەکەت خواردی کاکە شتێکمان بوو. وەرە بڕۆ شتی چێ مەمنونیش بن نان لای ئێوە خواردووە. خوا خێرت بنووسی بابە مەمنونە. یاڕەبی خوا خێرتان بنووسی واللە کەبابەکە تا دەرەجەیەکە ئەمن نانم خواردبوو دووبارە نانم خواردەوە یاڕەبی دەستان خۆش بی. بابە بەخێر بێی. سەلامەت بیت. ئینگۆش بەلاشە؟ ئەرێ وەڵا شاگردەکە ناینی. داوای سان کردیە؟ یەک شیش کەباب. نەینی بابە نەینی کەبابی نەینی کەبابی لەنێ دەی ئۆجاغی بکوژێنەوە ئاوی بە ڕۆژی داکە. هەستە بابە هەستە هەستە بڕۆنە دەرێ هەستە هەستە بڕۆنە دەرێ بەلاش خانەم نانایە یەڵە دەرێ هڕی بابە هڕی یەڵا کورە جومعە جومعە بەڵێ بەڵێ. کورە وەرە هەی ملت وشکێنێ وەڵا. بەڵێ ئەمرکە. دەزانی چ دەکەی؟ یەکسەر تەکسێکی دەگری هەتا لۆ ماری بابل لۆ کەس سەعید. نا نا من کەباب بە delivery نابەم بەر ئیشی خۆم بەکەم یا کەباب وەرن بە کەباب کەباب بەلاشە. نا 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 تەواو پێویستیم بە تو نیە بابە ڕاست بڕۆوە ماڵێ کوڕم ئەتوم نایە بە فلسەکی یەڵا. ئێ ئەخر برسیمە ناوێ شیشە کەباب. برسیت قوزڵ قوزت دەدەمێ قوزڵ قوزت دەدەمێ.